لەگاڵ تونبوونەوەی ناکۆچەکانی نێوان ئەمریکا و ئێران ڕێژەی تەقینەوە و هێرشی کردەوە تێکدەرەکان بۆ سەر قونسڵخانە و بنکە سەربازیەکانی ئەمریکا لە بەسڕە و بەغدا و تەنانەت ناوچە کوردستانیەکانی دەرەوە ئیداری هەرێم ڕووی لە زیادبوون کردووە بە جۆرەی ڕوودا و ئاماژەکانی دەستپێکی ئەو شەڕە ساردا ئابووری ڕوخێنەی نێوان ئەو دوو وڵاتە زلهێزە لە عێراقەوە سەر هەڵدەدات و ئاسایشی وڵاتەکەی خستووەتە ژێر مەترسیەوە. سەرۆکی ئەنجومەنی وەزیرانی حکومەتی فیدرالی دەڵێ ئێمە بەدوایی بکەری ئەم کارە تروستیان دەگەڕێن خۆنە داعش علانی کردی و منە قاعدە علانی کردی و هیچ گروپێک علانی نەکردی کوێناوانە بۆ ئێمە زیاتر ئەمانەی بە تایبەتی بنکە ئەمریکیەکان ئێمە بە کاری سیاسی دەبینین. پەرلەمانتارێکی دیاری سونەکان دەڵێت ئێران و ئەمریکا شەڕی بەرژەوەندی خۆیان دەکەن جەنگە سەربازیەکەشیان خزانۆتە ناو عێراق بۆیە پێویستە عێراق ئەوە قبول نەکات خاچی وڵاتەکە ببێتە گۆڕەپانی یەکلاکردنەوەی ملانەکانی وڵاتانی دەرەکی بەداخستن و تۆکمەکردنی سنوورەکان و ڕێگەگرتن لەو کەسانەی کە دزە بە زانیاری هەواڵگریەکان دەکەن سەروەری بۆ عێراق دەبێت بگەڕێتەوە. جهات تعمل على تصدير المشاكل الى الخارج لذلك على الان هي ديفيد كيش دركي كان بهنتنا ولات بو دبيت كار بكينو ريغا ندين عراق بيتا غورفان يكلا كردنوي بالملاني كان بيست هم اوانا شدزغير بكرين كهول تيكداني ارامي و اسايج ددن لقال اوانا شي دزا با زانيري هوا غري كان دكن بو دروي ولات استباقيه وضربات استباقيه لهذه الجهات. پێشتر گروپە چەکدارە شیعەکانی عێراق ئەویان بەجوی ئەمریکیەکان دابوو گەر شەڕی ئەمریکا و ئێران سەر هەڵدات ئەوان داهاتووی سیاسی و جانی ئەمریکیەکان لەناو عێراق دەکەنە ئامانج. لێدوان و تویتی بەرپرسانی ئەمریکا و ئێران دژ بەیەک هەرچەندتون بێت ئەوەنە کاردانەوەی دەبێت لە عێراق ڕاستەوخۆ بە تەقینەوە هێرشکردنە سەر بنکە سەربازیەکانی ئەمریکا هەستی پێدەکرێت. ئەماش لە کاتێکدایە کار سێ سەرۆکاتیەکە داوای بێلایانی عێراق دەکەن لەو گرژانی نێوان ئەمریکا و ئێران. شوفان جباري كردستان 24 بغداد.